ژمارەیەک لە بەشداربووانی پرۆژەی کەلاری نوێ بە تایبەت کەناڵی ئاسمانی ڕێگایان ئاگادار کردەوە کە سەرباری دواکەوتنی خانووەکانیان بۆ ماوەی زیاتر لە ساڵێک زیانی زۆریش بەر دەرگا و پەنجەری خانووەکانیان کەوتووە و کۆمپانیای جێبەجێکاری پرۆژەکە لە ڕێگەی پاساوانەکانیەوە نەیتوانیوە پارێزگاری لە خانووەکانی ئەوان بکا بۆیە ڕێگاش ئەو داوایی هاوڵاتیانی یاخود بەشداربووانی پرۆژەی گەیاندە کۆمپانیای جێبەجێکاری پرۆژەکە لە کۆی 1930 خانوە پێم وایە تا ئێستا لەوە چێ بگاتە نزیکەی 150 خانوو ماش و شێشکاوە وەکو حەرەس و شتانش حەرەسێکی زۆر ماندابین کرد بەڵامی چحلی نیە و مناڵی ئەو گەڕەکەی پاڵ کەلارە هەنی ئەو شتاناکەن وڵای ئەوگەر خانوەکان سەر بە مقاولەسانەوەکان بێتە بێ خۆیان یعنی تاویزی بکەن ئەگەر سەر بەس ئەوش بێت کۆمپانیا بێ کۆمپانیا خۆی چاشکاتەوە داوامان لە باوکان و دایکانی بەتایبەتی گەڕەشی کەلار کۆنەوەیەکە نەسیحەتی مناڵەکانی بکەن بۆی کە ئەو شتانە دووبار نەکەن وەکو پەنجەرە شکاندن و کاشی شکاندن و هەندێک جاریش غەرازمانە بن یعنی غەراز زۆردانی ناو مەوقع عەسیرەکەی نامێنێ پاش ئەوەی کە کۆمپانیای کەلاری نوێ هۆکاری زیانگەیاندنی خانەکانی خستە ئەستۆی منداڵانی گەڕەکی کەلاری کۆن کە گەڕێکێکی نزیکی پرۆژەکەیە هاوکات ڕوونی نەکردەوە چۆن قەرەبووی هاوڵاتیان دەکرێتەوە بەڕێوەبەری دەستەی ئۆبەرهەمێنانی گەرمیانیش باسەوە دەکا ئەو ستافی پێویستی لە بەردەستدانە بووە و ناتوانێت هیچ دۆسیەیەکی تایبەت وەربگرێت سەبارەت بە زیانگەیاندن یاخود بە دواکەوتنی پرۆژەکانی یەکەی نیشتە جێبوون خۆی پرۆژەی کەلاری نوێ و کۆمەڵی پرۆژەی تر هەیە لە گەرمیانە هەمووی سەر بە بەڕێوەبەری ئۆبەرهەمێنانی سلێمانییە بەڵام لەوەتەی ئێمە دەست بەکار بووین لە گەرمیان تاوەکو ئێستا بۆ دوو ساڵ و چەند مانی یەکێکی ستافی پێویستم لە بەردەستانە بووە من بەهۆی ئەوەی کەوا ستافم لە بەردەستانە بووە نەمتوانیە دۆسیەی ئەو پرۆژانی کەوا لە گەرمیانی هەمووی ڕادەستی ئێمە بکرێت ئەگەر تاوەکو دۆستەکانش ڕادستی ئێمە نەکرێن ناتوانین ئێمە بچینە ژێرباری ئەوەی کەوا لێدوانش بدەین تەنانەت بەڵام بۆ بەرچاوڕوونی هەفتەی ڕابردوو سەرۆکی دەستەی ئێمە هاتەیرا بەم نزیکان ئەتوانین ئەو دۆسیانە هەمووی ڕادستی ئێمە بکرێت و بتوانین بە وردی دراسی بکەین و بگەینە ئاستێک بزانین تاوەکو چەند ڕێژەی ئەنجام دراو لە پرۆژەکانە کراوە تاوەکو چەند غەدر لە هاوڵاتیانی کراوە بە دواتا چوونی وردمان پێکرێ و کاتانە خەڵکی هەژار و کەم درامەت ئەگەر ناچار نەبێ و شوێنی ژیانی هەبێ ناچار نابێ بچێتە یەکەکانی نیشتە جێبوون چونکە حکوومەت و کۆمپانیاکانی تایبەت بە یەکەی نیشتە جێبوون ساڵانێکە بازرگانی بە قوتی خەڵک و بە پاری خەڵکی هەژار و نەدارەوە دەکەن بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان